اینجا خۆشەویستان بەڕاستی شتێکی زۆر زۆر جوان لێرە هەیە دەمەوێت نیشانتانی بدەم لە نزیکەوە لە کاتی خۆی ئەو بەنداوە کە دروست کراوە هەر کارمەندێک لێرە کە دەستی هەبوو لە دروستکردنی بەنداوی دەربەندی خان وێنەیان پەیدا کردووە و لێرە وەکو مۆنۆمنتێکی لێ هاتۆ بەڕاستی وەکو وەفایەکی گرینگە بەرامبەر ئەو خەڵکە هەموو وێنەکانیان لێرە هەڵواسیوە و ئەوە هەموو ئەو کارمەندانن وابزانم زیاتریشە بەڵام ئەوەش بەنداوەکەیە لە سەرەتای دروستبوونی هەموو وێنەیان گرتووە و لێرە هەڵیان واسیوە شتێکی زۆر زۆر جوانە وەفایەکی زۆر زۆر گەورەیە بەرامبەر هەموو کارمەندەکان کە لە بەنداوی دەربەندی خان کاریان کردووە. خۆشەویستانەوەی بینیتان بەنداوی دەربەندی خان بوو کە بەڕاستی گرنگێکی زۆر زۆر تایبەتی هەیە لە بۆ عێراق و کوردستان و دەربەندی خان بە تایبەتی. اینجا پێم خۆش بوو ئەو دیوی بەنداوەکەتان نیشان بدەم کە کاتێک ئاوەکە سەرڕێژ دەکەن بێگومان تێکەڵی ڕووباری سیروان دەبێت لە بۆ خواروی عێراق دەچێت کە چەندەها کەس بژێوی لەسەر ئەو ئاوە دابین دەکات لە بۆ کشت و کاڵ و ڕاوی ماسی و گەشت و گوزار. اینجا دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە پێم خۆش بۆ دیمەنە جوانە بە ئێوەش نیشان بدەم. ئازیزانم یەکێکی دیکە لە شتە زۆر جوانەکانی بەنداوی دەربەندی خان ئێرەیە کە شوێنی ماسی گرتنە. ماسی گرەکان لێرە کۆمەڵێک بەلەمیان داناوە و کاری ڕۆژانی خۆیان دەکەن کە بەڕاستی دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە. ماسی وردەکان لێمەوە دیارە دێن و دەچون دەنگیان دێ زۆر جوانە ئێرە پڕی نەورەسە بەڕاستی دیمەنێکی ئەجگار جوانی هەیە. ئەوەش دیوێکی دیکەی بەنداوی دەربەندی خان بوو پێم خۆش بوو پێتان نیشان بدەم.